خۆشەویستانم، خۆشحاڵین بۆ جارێکی دیکە لە شاشە جوانەکەی کەناڵی ئاسمانی پەیامەوە بە یارمەتی خوای گەورە و پاشان هاوکارانم بووینەوە میانی ماڵەکانتان بۆ پێشکەشکردنی ئەڵقەیەکی نوێ لە بەرنامەی پەیامی تۆ. بەڕێزان ئەمڕۆش لە نێو بازاڕ دەمانەوێت گفتوگۆ بکەین دەربارەی ئەوەی تۆی هاوڵاتی کاتێک کە مۆعید بە کەسی ئەدەی تا چەند پابەندی بەو مەوعیدەوە، تا چەند پابەندی بەو کاتەوەی کە دیاریت کردووە. بە نموونە ئەگەر ئەمڕۆ مەوعیدە هەبێ لەگەڵ کەسێکا سەعات 10ی سەرلەبەیانی لە شوێنێک کەسێ ببینیت، تا چەند لە کاتژمێر 10دا ئامادە دەبیت و پابەند دەبی بۆ کاتی خۆتەوە. بەداخەوە کەسانێکمان هەن پابەند نین بە کاتەوە، پابەند نین بە مەوعیدەوە. کاتێک کە مەوعید بە کەسێ ئەدات سبەینێ لە شوێنێ بیبینێت ناڕوا بۆ شوێنەکە، یان ئەوەندە درەنگ ئەڕوا بۆ شوێنەکە کەسەکە زۆر چاوەڕوانی ئەکات و ئەبێتە هۆی بێزابوونی ئەو کەسە. یاخود بۆ نموونە ئەگەر مەوعیدەکەی کاتژمێر 10 بێت ئەم 11 ئەڕوات، ئەم 10:30 ئەڕوا یان 12 ئەڕوات. و زۆر جاریش کۆمەڵێ پاساوی بێ بنەما ئەهێننەوە کە ڕەنگە درۆی تێدا بێت، تەنها ئەیەوێت خۆی دەرباز کا لەوەی کە دوا کەوتووە. ئێمەش دەمانەوێت پەیامەکەمان ئەوەیە لەم بەرنامەیەوە مرۆڤەکان پابەند بن بە مەوعید و بەڵێنی خۆیانەوە، کاتێک کە بەڵێن ئەدەن سەعات ئەوەندە حازر بن لە شوێنێکدا لانی کەم 5 دەقە 10 دەقە پێش مەوعیدەکە خۆیان حازر بن بۆی متمانەیان لای خەڵکی نەدۆڕێت. ئایا ئەو کەسانەی کە پابەند نین بە مەوعیدەوە خەڵک چۆن باسیان لێوە دەکات و تا چەند متمانە و سیقەیان نیشانەی پرسیاری دەخرێتە سەر لای هاوڵاتیان و لای بەرامبەرەکانیان؟ ئێوە بینەرمان بن با بزانین پەیامی هاوڵاتیان چییە سەبارەت بەم بابەتە. فەرموون. لەگەڵ مەوعیدا چۆنیت؟ لەگەڵ مەوعیدا وەڵا با زۆر باشم. ئەگەر بۆ نمونە ئەم بەڕێزەی کە لەگەڵتایە. بەڵێ. مەوعیدێکی بیت هەیە سەعات 12ی نیوەڕۆ لە بەردێکی سەرا بیبینیت. بەڵێ. تا چەند پابەندی بەو مەوعیدە و لە کاتی خۆتە حازرە بیت؟ وەڵا 100% 10 دەقە پێش مەوعیدەکە لەوێم. باشە کەسانێکمان هەیە وەکو وتم بۆ من ئەگەر تۆ مەوعید بەم بەڕێزە بدەی سەعات 12 لەبەر دەرکی سەرا بیبینیت، جاری وایە سەعاتێک ئەچێ بۆ لای یان سەعات 2 ئەچێ بۆ لای یان هەر ناچێ بۆ لای. بەڵێ وەتەکەی. تۆ پەیامت چیە بۆ ئەم جۆرە کەسانە؟ ئەم کەسانە چۆن ناویان ئەبەی؟ وەڵی زۆر زۆر ئەبێ زۆر چاوەڕوان بی. ئێستا زۆر کەسێ من تە قسەی لەگەڵ ئاکەی ئەڵێ نیو سەعاتیکە یەمەوێ، بەس بە دەقیق سەعات و نیو زیاتر پێچێ، ئەبێ هەر چاوەڕوانی بی، ئەبێ هەر دانیشی. باشە ئەم جۆرە کەسانەی کە پابەند نین بە مەوعیدەوە پێت وایە لە لای خەڵک متمانە و سیقەیان بمێنێ بۆ جارێکی تر؟ بەخوا زۆر بەکەمی، زۆر بەکەمی متمانە نەمێنێ. لێرەوە پەیامت چییە بۆ خەڵک بۆ ئەوەی کە وەعد نەدەن بۆ مەوعیدێک بەڵام کە وەعدیشیان نا پابەندن پێوەی؟ وەڵا پەیامی من ئەوەیە ڕاستگۆ بن، ڕاستگۆی هەموو شتێکە، ڕاستگۆی زۆر مهمە. جەنابت تا چەند پابەندی بە مەوعیدەوە؟ وەڵایی ئینسان ئەگەر موعیدی نەبوو لە کاتی خۆیا پابەند نەبوو یعنی هیچ قسەکانی تری ڕاست نابێت، یعنی هیچ دەورێکی نییە، ئەگەر بە موعیدەوە پابەند نەبوو وانەی تریشی ڕاست نابێت. باشە قەت هەبووە جەنابت مەوعیدێکت پێ بدرێت بۆ نمونە سەعات 3ی عەسر لە شوێنێ بیبینیت بەڵام زۆر چاوەڕوانی کەسەکە کردبێ نەهاتبێت؟ بەڵێ ڕووی داوە، بەڵام ئەگەر ئینسانەکە خۆی پێشتر ئاگادار بکاتەوە ئاساییە، بڵێ من شتێکی وام پێشهاتووە، پێشهاتێکی وا هاتووە، ئەوە زۆر ئاساییە، بەڵام ئەگەر هیچ پابەندییەک دەرنەبڕێ یان بەڵێنێک نەدا یان تەلەفونێک شتێک ئاگادارت نەکاتەوە ئەوە شتێکی ناخۆشە. باشە پێت وایە ئەو جۆرە کەسانەی کە پابەند نین بە مەوعیدی خۆیانەوە لای خەڵک سیقە و متمانەیان بمێنێ؟ بە تەئکید نامێنێت. ئا لێرەوە پەیامت چیە بۆ خەڵک؟ پەیام ئەوەیە کە ئینسان ڕاستگۆ بێت، یەعنی بە ڕاستگۆیی بشمری خۆشترە وەک لەوەی کە بە درۆ بمریت. کاتێک کە مەوعید بە کەسی ئەدەی تا چەند پابەندی بەو مەوعیدەوە؟ 99% پابەندم، لەبەرئەوەی گەر ئیشی زەرورم نەبێ 99% پابەندم بەوە. 10 دەقە پێش مەوعیدەکە لەوێم. کە تۆ من وەعد لەگەڵ وەعدەکە پابەند نەبووم لەگەڵ تۆیا واتە ڕێزم لە تۆ نەگرت. ئەو وەعدانەی کە حکومەت بە میللەتی ئەیا کە لە سەیا سفریشی جێبەجێ ناکرێن. ڕقم لەو ئەو کەسەیشم پێم ناخۆشە کە ئەو کەسەیش دواغێکی بەدوای یان لە ڕێوەسی. وەڵایی مەزبووتم ڕقم لەو کەسانەیە کە خیلافیان هەیە بەرامبەر بە مەوعید. لەگەڵ مەوعیدا بەینە چۆنە؟ وەڵایی هەتا لە تواناما بێ ڕاستە ڕووین. ئێستا ئەم پیاوە بەڕێزێک کە لەگەڵتایە با بڵێن شەو وەعدێکت پیاوە ئا لێرە کە لای مزگەوتی گەورەیە سەعات نۆی بەیانی بیبینیت تا چەند پابەندی بەو کاتەوە لە کاتی خۆی ئەگەیتە شوێنی خۆت؟ لە سا 99 لە سا 99 پابەندم لەبەرئەوە گەر ئیشی زەرورم نەبێ لە سا 99 پابەندم بەوە. باشە قەت هەبووە ڕۆژێ لە ڕۆژان کەسێک موعیدەکە باتێ سەعات چواری عەسر لەبەر درکی سەرا لە لای حەوزە وشەکە بتبینێت تۆ بچیتە ئەو شوێنە ئەو یان نەیەت یان کە بێت بۆ من ئەونە درەنگ بێت تۆ بێزار بکات چاوەڕوانی زۆری بکەیت. زۆر سوتفەی شتی وام کردووە لەبەرم مۆستای دار و تەختەم بینا و شتەکەم زۆر کەسە بۆ وەعدی یا وتێتی لە فڵان شوێنە بم یا پارێنم یا چین سەیری شەکاکەین نەشاتووە لەوانە زۆرە ڕاستەکەی. باشە لەو کاتەیا کە تۆ هەست ئەکەی کەسەکە نایە بۆ لات زۆر چاوەڕوانیت هەست بە چی ئەکەی؟ وەڵی ناخۆشە یعنی ئەڵێ بێچوی خۆشترە لە چاوەڕوان کراوی یعنی چاو نەبێ زۆر خۆشترە لەوەی کە چاوەڕوان کەی. باشە ئەم جۆرە کەسانەی کە پابەند نین بە مەوعیدەوە لای خەڵک خەڵک چۆن سەیران ئەکات چۆن باسیان لێوە ئەکات؟ لای خەڵکیش ئێستا بێ قسە لەگەڵ تۆ بکە خۆی بە کەسێکی زۆر بە شەخسێ دەزانێ بەس واش نییە واش نییە. مەبەستم ئەوەیە ئەو کەسێک کە وەعدی لەگەڵ تۆیا ڕاست نییە تۆ چۆن سەیری ئەکەیت؟ تر وەکو ئەو چاوی وەکو جاران سەیری ناکەم. متمانەی نامێنێ؟ کەم ئەگەر لە ساسە بێ بە لە سا 50 بێت بە سا 25. باشە پەیامت چیە بۆ خەڵک بۆی پابەند بن بە وەعدەوە پابەند بن بەوەی کە بە بەڕێزتیان وت سەعات ئەونە دێم بۆ لایان فڵانە ڕۆژ دێم بۆ لات بێت. وەڵی نەک من هەموو کەسێ لە هەر لە سەرۆکەوە بیگرە تا مناڵێکی بچووک هەچ کەسێ ساحێبی قسەی خۆی بێ چونکو کە ئینسان خاوەنی قسەی خۆی نەبوو خاوەنی خۆشی نییە بەلای منەوە یەعنی خاوەنی شەخسێتی خۆشی نییە. بەڕێزتان تا چەند پابەند بە مەوعیدەوە؟ وەڵا بەنسبەت مەوعیدەوە وەعد خۆی وشەیەکە عەرەبیە یەعنی پەیمان پەیمە ئەم وەعدە بریتە لە کەسایەتی مرۆڤەکە نیشانەیە چونکە ئێمە لە مناڵیەوە کە پەروەردە ئەکرێن بەداخەوە پەروەردەیەکی تەندروست ناکرێن لە زۆری بوارەکانە یەکێ لەوانە وعدە کاتێ لە مناڵیەوە وعدی هەندێک شتی پێێن باوک دایک بۆ ناکەن ئەمە یەکێکە لەوەی تۆ لەسەری پەروەردابی بەڵام ئینسان بتوانێت خۆی بگۆڕێ کاتێ چێتە ناو کۆمەڵگەوە و وردە وردە شتە ڕاستەکان ڕاستە و دایک و باوکە خۆ ئەوە نییە تۆ بیانەوێت دڵی تۆ بشکێن بەڵام لەوانەیە وعدی شتێکی پێ بن بۆی قەناعەتی پێ بێنن ئەو شتە نەکەی یا بۆ نمونە دەرچیت ئەوەنەیە وەکو تەرجە توانایان نەبێ بەڵام کە گەورە بوویت بەنسبەت منەوە وەعد واتە پابندبوون بە وەعدەوە واتە کەسایەتی مرۆڤەکە چونکە کاتێک کە تۆ وەعدەدانیت ئەو کەسەی کە چاوەڕێتە بچیت تۆ خۆ بخەرە شوێنی ئەو کاتێک کە خۆت تاخی وەعد بێکێکەیت و تاخی دەبێت واتە دە دەقە چاوەڕێ چاوەڕێکەی دە دەقە یا چارەکێ ئەوە ئەوە ڕێگە پێدراوە لە لە وەعدانانە بەڵام کاتێ نیو سەعاتی پێچێ یان هەندێ موبەریری ئەتوانی پێشەوە بۆ نمونە تەلەفون کە بڵێ منەوە ناتوانم بۆی چاوەڕێ نەکە بەڵام بەنسبەت منەوە وەکو وەعد کەسایەتی ئەو مرۆڤە نیشانەیە تا پابەند بی بە وەعدەوە کەسایەتی خۆت ئەپارێزی و لای کەسەکەی تریش بەڕێزترەبی چونکە ئەمە یەکێکە لەوەی وەکو گرێبەستێکە لە نێوان دوو کەسە ڕێزی ڕێزی نێوان دوو کەسە کە تۆ من وەعد لەگەڵ وەعدەکە پابەند نەبووم لەگەڵ تۆیا واتە ڕێزم لە تۆ نەگرت بەڵام کە وەعدەکە هاتم واتە شخصێتی تۆم چۆنە شخصێتی تۆم پاراست شخصێتی خۆم پاراست کەواتە وەکو وەعد لە کۆمەڵگەی ئێمە بەداخەوە ئەوە تا ئێمە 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 حکومەت باوکی میللەتە فەرموو تا باوکی میللەتە فەرموو هەموو وەعدەمان ئەیاتێ و من مامۆستام. 34 ساڵە مامۆستای سەنعام فەرموو هەموو وەعدایە مووچەتان بۆ لێکەن مووچەتە ئێ باشە تۆ حکومەتەکەت درۆ لەگەڵاکە ئەی تۆ ئەو حکومەتە و ئەو کۆمەڵگەیە دروستەکە ئێکەواتە کۆمەڵگەیەکی نادروست دروستەکەی ئەی باشە ئێمە قیر و سیا لە خۆمانەی جیلی داهاتوومان بەداخەوە. ئەگەر ڕاشکاوانە جوابم بەیتەوە قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان وەعد بە کەسێ بەیت و لە کاتی خۆیان نەچیت؟ من 34 ساڵە مامۆستام ئەگەر بڵێم خۆم نوێژەکەم بەڵام ئەگەر بڵێم بەو خوایە لەوانەیە لەو 34 ساڵە ئەگەر دوو جار سێ جار لە وەعدی دەرزە پێش قوتابی دوای قوتابی چومەتە ژوورەوە دایمە پێش قوتابی چوم و خۆشم وەکو وەکو مامۆستای نووسینگەی فێربوونی شۆفێریشم 17 هەزار کەس دەورەم پێبینیوە لە 2005ەوە نەمهێشتووە. پێنج دەقە تاخیر بم لە کارەکەم. چونکە شەخسیەتم بەوە دەرکەوتووە، تەجروبەم کردووە، خەڵکەکە ئەو ڕێزەی لێم ئەگرێ لەوەیە کە داینانێم چاوەڕێم کە. زۆر باش. ئەی قەت هەبووە ڕۆژ لە ڕۆژان وەعدێکە بدرێتێ لە کاتی خۆیا لە شوێنێکا بووبینن لەو کاتەیا نەهاتبێ؟ بەوەیان من زۆر چونکە خۆم پابەندم بە وەعدەوە بۆیان زۆر بێزارە بم. یعنی کە یەت من ئینسانێکی سەریحم زۆر بە سەراحەت پێڵم ئەڵێم کە ئەوە بوایە ئەبوایە پێشوەخت پێ بوتمایە هەر کارێکت دێ پێشوەخت پێ بوتایە بۆی چاوەڕێ نەکەم چونکە من خۆم پابەندم بە وەعدەوە ئیتر من بەرسە منەوە کەسایەتی و مرۆڤە لە وەعدا دروست دەبێت. پەیامت چیە بۆ خەڵک؟ وەڵای خەڵک هەر کەس هەر کەس پەیوەندی بە خۆیەتی تۆ گەر بتەوێ شخصەتی خۆت پارێزی ئەتەوێت کەسایەتی خۆت پارێزی ئەتەوێ مرۆڤ بلای خەڵکان ڕێزێ هەبێ لەگەڵ وەعدا زۆر پابەند بە ئەگەر زانیت کارەکەت دوا ئەکەوێ و ئەو کەسە چاوەڕێت نەکا چاوەڕێکردن شتێکی ناخۆشە پێش وەخت تەلەفونێ بکە بۆ ئەوەی ئەو کەسە هەم لێشی بێزار نەبێ و ئەو ڕێزەش بمێنێ لە بەینتانا. جەنابت تا چەند پابەندی بە مواعیدەوە؟ بۆ نمونە ئەگەر مواعیدەکە هەبێ ئەمڕۆ کاتژمێر یانزەی سەرلەبەیانی لە جادەی مەولەوی کەسێ ببینی تا چەند لەو کاتەیە ئامادە ئەبیت و هەوڵ ئەدەی ئامادە بی؟ سەرەتا بەخێر بن بەڵام خۆی ئەزانی چۆنە مەوعید ئەگەرێتەوە سەر کەسەکان ئامەسەن کەسێک هەیە تۆ مەسەرەن لە کاتێکە مەوعیدە مەوعیدی لەگەڵیا هەیەتی لەو کاتەیە کە تۆ مەوعیدی هەیە مەسەرەن لەوە چیە کەسێکی کەسێکی ببرێ یا مەسەن تازیەکی هەبێ یا ئیشێکی کارێکی زۆر زەری بێتە بۆ بێتە پێشەوە ئەمە ئەمە لەلایەک بەڵام تۆ بڵێ هەر یەم یەم ئەبێ هەر بچی. مەبەستی من ئەزانی چیە؟ نەهاتنێکی بێ عوزر یەناب ئەوەی بەڕێزتە فەرموون مە کابرا ئالێ بە سەیارەکەی فیتەم پێ وەستێت مناڵەکەی نەخۆشەکە ئەیفڕێنێ بۆ خەستەخانە کەسێکی لێ ئەمرێت خۆی خوا نەخوازە تووشی حادیسیەکە بێت ئەمە نا ئەمە عوزرێکی هەیە بەس کەسێک هیچ عوزرێکی نییە و لە مەوعیدا دوا ئەکەوێت. وەڵا بەداخەوە من لەگەڵ ئەوان نیمە بەڕاستی حەزەکەم ئەوە کەسانەی کە وەعد دەیەن جێبەجێی کەن هەر وەکو حکومەت ئەو وەعدانەی کە حکومەت بە میللەتی ئەیا. کە لە سەیا سفریشی جێبەجێ ناکرێ نەک لە سەیا چەنی تێگەی وەکو ئینجا تر ئەگەرێتەوە سەر کەسەکانی ئەم کەسە تا چەند ملتەزیمە بە وەعدەکانی تا تا چەند ئیلتیزامەکە بەو قسانەی کە مەسەلەن بە برادەرێکەیەدا ئەوە شتێک هەیە مەسەلەن. باشە قەت هەبوو ڕۆژە لە ڕۆژان جەنابت موعیدێکت پێ بدرێت سەعات دوانزە سەعات یانزە سەعات دە کەسێ بێ بۆ لات بەڵام دوو سەعات سەعاتێ سەعات و نیو دوای موعیدەکە چاوەڕێ کردبێ؟ بەڕێزەکەم ئێستا کارئاسانی کراوە ئەو مۆبایل بۆ چییە؟ ناهێم کاکە گیان من زەرورم نایەم کارێکی شتم زەرورم بۆ هاتە پێشەوە لەبەرەوە نایەم داوای لێبوردن دەکەم ئاوەتە کار ئاسانی بۆ کردیت و ئەمیش دڵی نایەشێ و تۆش یعنی خلافی وعدەکە ناکەی ئەوەیە مەوزوعەکە وایە نا ئەمە بەڕێز. جۆرە کەسانەی کە پابەند نین بە وەعدەوە لە کاتی خۆیانا ئامادە نابن پێت وایە بەرامبەرەکانیان چ خوێندنەوەیەکیان بۆ بکەن چۆن هەڵانسەنگێنن چۆن باسیان لێوە کەن؟ وەڵا ئەمە من ئێستا خۆم بۆ خۆم ئینتیباعم لەسەر ئەو کەسە چاک نابێ بەڕاستی باش نابێ هەر جارێک دوان ئیتر کە بوو بە سێ چوار ئیتر مانێ نامێنێ؟ ناخێر نامێنێ ناخێر ئیتر لەوە دەچێ ڕەفاقەتیشی نەکەم وایە نا بەڵام لە وڵاتی ئێمە ئێستا کابرا کۆمەڵێک ئیشی هەیە کۆمەڵێک مەسەرەن ئەم هەموو کێشەیە کە ئێستا هەیە لە ئەو هەموو قەیرانەی کە بە ناو قەیرانەکە ئێستا هەیە ئەمە یعنی مە دەور تەسیراتی زۆر خۆیە بێت لەسەر ئەوەی کە تۆ جەناب باسیەکەی لەسەر مەوعید لەسەر وعدانێ. جەنابت قەت هەبووە بەس ڕاشکاوانە پێم بڵێ لە مەوعیدێکا لە کاتی خۆیان نەچووبێتی درەنگ چووبێتی؟ بەڵێ هەبووە بەڵام درەنگ چووم ئا مەسەلەن سوتفەی جارێک دوانی کردووە بەڵام نەکرێت ئێس لەوە چێت زۆر دڵیشی عاجز بووبێ بەرامبەرەکەم بەڵام کارێکی وام نەکردووە کە مەسەلەن دووبارەی کەرمەوە ئەو مەوعیدە ئەو قسەی ئەوەیە مەوزوعەکە. ئەلێرۆ پەیامت چیە بۆ خەڵک بۆی پابەند بن بە مەوعیدی خۆیانەوە؟ وەڵا هیوادارم هەوانەی کەوا هەموو ئەو کەسانەی کەوا وەعد دەدەن هیوادارم جێبەجێی کەن بە حکومەتیشەوە. لەگەڵ مەوعیدا بەینت چۆنە؟ وەڵا لەگەڵ مەوعیدا ڕێکم. سپاس بۆ خوا. سپاس بۆ خوای گەورە. یەعنی ئەگەر بۆ نموونە من مۆعیدێکم لەگە بەڕێزتا هەبێ سەعات دەی بەیانی لە بەردەم کاسۆمۆڵە جەنابت لە کاتژمێر دەی ڕێک ئاگەیتە لای من؟ قوربان گیان پێش ئەوەی تۆ ئەڵێی سەعات دە من نۆ لە بەردەمی کاسۆمۆڵە ئەوەستم بە دیارتەوە. لەشت ساغ بێ هەمیشە هەر وا بووی؟ هەمیشە لە بیدایەتەوە هەتا گەیشتوومەتە تەمەنم 42 سێ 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 سا لەگەڵ پەیمانی خۆمام. دەستت خۆش بێت. سەرت خۆش بێ. باشە ئەی قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان ئەونەم چاوەڕێی موعیدێ بکەی ئەونە چاوەڕێی کەسێ بکەی بۆ نمونە لە کاتی خۆیان نەهاتبێت بێزار بی بێتاقەت بی؟ زۆر زۆر بێزار بووم لێی زۆر زۆر بێتاقەت بووم لێی سەرباقی بێتاقەتەکەش گەردنمان زا کردووە لەبەر خاتری خوای گەورە. باشە ئەو کەسانەی کە پابەند نین بە مەوعیدەوە لای خەڵک چۆن باس دەکرێن؟ وەڵای قوربان گیان ئەگەر پابەند نەبێ بە مەوعیدی خۆیەوە مانای وایە لەگەڵ خواشا ڕاست ناکەن. ئێمە بۆیە نوێژەکەین ڕووەکەینە خوا لە خوا ئەپاڕێن ئەڵێن خوا لێمان خۆش بی. بۆچی لێمان خۆش بێ؟ بۆی خوای گەورە ئەڵێ ڕاست بڕۆ خوا ڕاستە ڕاستی لا خۆشە. لەگەڵ عەبدەکەی خۆتا ڕاست بە. تێگەی؟ پەیامت چیە بۆ ئەو کەسان بۆ بۆ خەڵکی بە گشتی بۆی پابەند بن بە مەوعیدی خۆیانەوە؟ وەڵای پەیام ئەوەیە هەچ کەسێ پەیمانێکی بە هەچ کەسێکا حەقە لەگەڵ پەیمانەکەی خوا ڕاست کا و لەگەڵ برادەرەکەی خوا ڕاست بڕوا بۆی خواش لێ ڕازی بێ. ئەگەر بۆ نموونە تۆ مەوعیدێکت لەگەڵ ڕفیقێکتا هەبێت بەڵێ. سەعات چواری عەسر بەڵێ. یان شەو سەعات نۆ لە شوێنێ بیبینیت لە کاتی خۆتا ئامادە ئەبی دوا ناکەبی؟ وەڵایی ئەگەر بە پێی کاتی کارەکە بگونجێ ئامادەم ئەگەر نەشگونجێ ئەوە کاتێکی تر بڵێین دروست نەبێ شتێکی ترە بڵێین ئەگەر بە پێی کاتەکە بمگونجێ ئامادە بم بەڵێ. بەڵام پێشتر ئاگادارەکەیتەوە بم نە کە نایەم؟ جارا بەڵێ ئاگادارەکەم بە پەیوەندی کردم بە تەلەفۆن ئەڵێم بۆم ناکرێ نەخێر یان جارا ئاگاداری ئەکەمەوانێ. باشە کەسانێک هەن پابەند نین بە مواعیدەوە بۆ نموونە سەعات نۆی شەو موعیدیان لەگە بەڕێز تایە بچنە ماڵی ڕەفیقێکتان کە نەخۆشە سەیرەکەی سەعاتێ سێ چارەک سەعات و نوێ چاوەڕێیەکەی دوای سەعات و نوێ گێت یان جاری وایە هەر نایەت ئاگاداریشی ناکاتەوە تۆ ئەم کەسانە چۆن هەڵەسەنگێنی چۆن باسیان لێوە دەکەی؟ وەڵا ئەو کەسانە بە کەسێکی تۆزێ دواکەوتوو دادەنرێت چونکە لەبەرەی تۆ تۆ کە تۆ بەڵێنەکە کە برد پەیوەندیت پێوە کە وعدی یا کە بێت کە نا لەگەڵ تۆ بێ بە کەسێکی بزانین چونکە لەبەر ئەو کەسانە بێ پابەند مەوعیدی خۆیان چونکە تۆ کەسی سەردانی نەخۆشەکە ئەو نەخۆشە پێویستی بە تۆ پێویستی سەردانێکی بکەی لە کاتی خۆیان نەچێەوە کارێکی جوان نییە. باشە پێت وایە ئەم جۆرە کەسانە لەناو خەڵکە سیقە و متمانەیان نەمێنێ؟ وەڵای ئەوانە بەڵێ وای لێ جاروا بڵێ جاروا بەڵێ زۆر جا وای لێ کەسی خۆ متمانە لە بینی زۆر کەسا نامێنێ چونکە تۆ لەبەرەوەی تۆ گە برادەرەکەی بێ پەیوەندی پێواکەی ئەڵێ وایم بە فڵان شوێن کە نییە ئەوە دوایی متمانەی سیقە لە بەینا دروست نابێ. باشە پەیامت چیە بۆ خەڵک؟ وەڵا پەیامم بۆ ئەو کەسانە ئەوەیە کە هیوادارم لە هەست کەسێک کە پەیوەندی کرد بە هەست کەسێکە بۆ نەخۆش سەردان هەست کەسێکی کرد متمانەی هەبێ لە بەینا کە بچێ بەدەم کەسەکەی بڵێن ئەتوام یان ناتوام بەبێ گوێ ئیشەکانە من هیوادارم ئەو کەسانە پابەند بن بەم ڕێمەیانە کە ئێستا کە کرێ ئەبێ ئەوکاری هەموو کەسێ بکرێ بڵێ لەبەرئەوەی تۆ سەردانی نەخۆشەکە کە ئەچی بۆ لایان. کەسانێک هەن کاتێک کە مۆعیدێک بە کەسێ ئەدەن بەداخەوە پابەند نابن بە بۆ کاتەوەی کە لەگەڵ بەرامبەرەکە دیاری کردووە ئەمە زۆر جار نیگەرانی دروست ئەکات لای بەرامبەرەکەی خەڵکانێک هەن گلەی ئەوەیان هەیە بۆ نمونە کاتژمێر دەی بەیانی دیاریەکەن کە لە شوێنێ بەرامبەرەکەی ببینێت بەڵام ئەم کەسە زیاتر لە کاتژمێرێ چاوەڕێیەکە پاشان دێت. جاری وا هەیە هەر ناژیەت. ئەمە وا دەکات متمانە لە نێوان کەسەکانا نەمێنێت. هەندێ جار وا دەکات پەیوەندی نێوان کەسەکان بپچڕێت بەهۆی ئەوەی کە ئەم کەسە متمانەی نەماوە لای ئەو کەسە و جارێکی تر متمانەی بەو کەسە نامێنێت کە مەوعیدی لەگەڵا دابنێت. ئێمە هیوادارین تاکەکان پابەند بن بە مەوعیدی خۆیانەوە بەو کاتەی کە دیاری دەکرێت. کاتێک کە مەوعید بە کەسی ئەدەی تا چەند پابەندی بەو مەوعیدەوە؟ لە 99 پابەندم لەبەرئەوەی گەر ئیشی زەرورم نەبێ لە 99 پابەندم بەوە. دە دەقە پێش مەوعیدەکە لەوێم. کە تۆ من وعد لەگەڵ وعدەکە پابەند نەبووم لەگەڵ تۆیا واتە ڕێزم لە تۆ نەگرت. ئەو وەعدانەی کە حکومەت بە میللەتی ئەیا. کە لە سەیا سفریشی جێبەجێ ناکرێت. ڕقم لەو ئەو کەسەیشم پێم ناخۆشە کە ئەو کەسەیش دواغەیەکی بەدوایە یان لە ڕێوەسی. وەڵایی مەزبوتم ڕقم لەو کەسانەیە کە خیلافیان هەیە بەرامبەر بە مەوعید. یانی ئەگەر وەعد بە کەسێ بەیت ئەمڕۆ بیبینیت سەعات دووی دوانیوەڕۆ لەو کاتەیە ئامادابی دوا ناکەوی؟ بێگومان ئامادابم ئەگەر وەعد بەم بە نەفەرێک ئەبێ لەو مواعیدەی خۆما کە وەعدێ دەم ئامادە بم لەبەر دەمیا. قەت هەبووە لە کاتی خۆتا نەچی بۆ مواعیدەکە دوا بکەویت یان نەچیت؟ نا خۆم حازر کردووە بۆ مواعیدەکە. ئێستا بۆ نموونە ئەمڕۆ مواعیدم هەبوو بۆ تەحویلکردنی سەیارە. چووم کردم بە نای کابرا و دوێنێ تەلەفۆنی بۆ کردم وتی هەموو شتەکانم جێبەجێ کردووە کردم بە سەر چاو. ئێستا لە دایرەی منور هاتمەوە کردم بە نای کابرا و لە مواعیدی خۆیان. کاکە بێشی بیناسم بە تەلەفۆن. قەت هەبووە موعید بدرێتێ بەڵام کەسەکە درەنگ هاتبێ بۆ لات یان هەر نەهاتبێت؟ زۆر جار شتی وایان لێ کردووم. مواعیدی پارەم لەگەڵ خەڵکا هەبووە دوسە مواعیدش نەک یەک مواعید. وتوێتی ئەمڕۆ مەسەن ئامانەتەکە بۆ هێنمەوە. ئەمڕۆکەی بۆ بە شەش مانگ نەیهێناوەتەوە. یعنی خەڵکی ساغ ڕێزم هەیە حرمەتم هەیە کەم ماوە. باشە تۆ لەم کاتەیە هەست بە چیەکەی کە کاتێک وا هەستەکەی درۆ لەگەڵ ئاکرێ وا هەستەکەی بەدەم موعیدەکەی تۆ نایەن؟ وەڵا زین چۆنە براکەم ئەسان ئەو نەفرە شخصێتی ئەو نەفرە خۆی کەوتووە ئەو نەفرەی مەسەلەن موعیدەیە ئەڵێ ئەمڕۆ مەسەلەن میوانی من ئەچین بۆ سەیرانگایەک سەیرەکەی تۆ لەگەڵ یا ڕاز ناکەی یا مەسەن بۆ نمونە تۆ کابراکی ڕاستگۆی کەوتی ئەمڕۆ ڕۆم ئەبێ بڕۆیت ئەگە مردنی خوای تیا نەبێ نسیبی تۆی تیا بێ ئەبێ بچی لەگەڵیا. ئەو کەسانەی کە ئاوا موعید بە خەڵک هەیەن و نایبەنە سەر، لە لای خەڵک چۆن باسیان لێوە دەکرێت، چۆن پێناسە ئەکرێن؟ وەڵای ئەو خەڵکانە دیارن مەمە چاوەکە سەیری کە ئەگەر ئینسانی عەقڵ سەیری ئەو نەفەرانە بکا ئەسڵەن مەعامەلەیان لەگەڵا ناکا تێکەڵ نابێ لەگەڵ یانی ئەحترامی شکیان بۆ دانێن بۆ نەفەرانە سیقەیان نامێنێ. سیقەیان نامێنێ بێگومان سیقەیان نامێنێ. پەیامت چییە بۆ خەڵک بۆی کە پابەند بە موعیدەوە؟ وەڵی داوا لەو نەفرانەکەم ئەو هەڵاتیانە کە ماعیدێن و مەسەن خەریکی مەعامەلەن یا خەریکی ماعیدن بە ماعیدکارین داوایان لەکەم ڕاستگۆ من لەگەڵ یەکتریا چکم بۆی ڕاستگۆی زۆر زۆر باشە بۆ ئینسان. وەعد وابێ ئەمڕۆ لە بازاڕ سەعات پێنجی عەسر یەکتر ببینن. بەڵێ بەڵێ تا چەند پابەندی بەو کاتە و لە کاتی خۆیا ئەچیت؟ زۆر پابەندم بە کاتەوە ڕاستەکە بەس جارێ وایە ئەوەی کە بەرامبەر وانە ئەو کاتە تۆ تەنی نازانی چی بکەی. باشە قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان بۆ نمونە مواعیدێکی یاوە سەعات پێنج هەبێت بەڵام ئەو سەعات شەش بێ بۆ لات یان شەش و نیو بێ بۆ لات یان هەر نەیە بۆ لات تۆ زۆر چاوەڕوانی بیت؟ ئا شتی وا زۆر بوو چیشەکە هیچ بەدەست نییە هیچ لەدەست نایە. لەو کاتە هەست بە چیەکەی؟ هیچ ئەڵێ جارێکە موعد نایەمێ یا جارێکە موعدەکە دانانێتەوە. باشە ئەو جۆرە کەسانەی کە بەم جۆرەن پێت وایە ناو خەڵکا سیقە و متمانە بمێنێت؟ نا زۆر بین نییە بە سیقەوە بەس خۆی خۆی کەسەکە وایە ینی بەدەست خۆشی نییە یا جاری وایە شارەکە ژێوە نییە ینی لە کاتی خۆیان بگاتەوە شوێنە بەدەست خۆ نییە زۆر جار. تۆ توانی حسابی هەموو شتێک بکەی ئیستا بۆ نمونە من کە بەیانی دێم بەرنامەیە تۆمارەکەم کاتێک کە مواعید دانێم لە تەلەفزیۆن ئەڵێم سەعات ئەونە دێم حسابی خۆم بکەم لە ماڵەوە بە چەنێ گەم ئەوێ بە چەنێ خۆم ئەگۆڕم بە چەنێک نان ئەخۆم بە چەنێ قژم دائەهێنم هەموو حسابەکان ئەکەم کاتی خۆی بۆ ئەوی بگەمە شوێنی خۆی هەموو شتێ حسابات نییە؟ وایە ئاخر تۆ حسابی هەموو شتێکەکەی بەڵام جاری وایە لەفە شتێک یەتە پێشەوە بەدەست خۆشە نییە. من مەبەستم ئەوە ئەزانی چییە ئەگەر تۆ عوزرێکت هەیە بۆ نمونە خوا نەخوازە نەخۆشەک هەبی بۆ خوا نەخوازە ئالوی ڕێ قاچە هەڵەکە بێ عەزیەتێ بێ خوا نەخوازە مردوویەک ئەمرێت خوا نەخوازە سیارەکە و دەعمەکە ئەمە نا بەس نەهاتنی بێ عوزر. ئەوان شتێک تر ڕاستە ئەوان زۆر ناخۆشە من زۆر کاریگەرم وانە بە جاری واشە شەر نییە کەسە دوا بکەوێ جاری وا زووە گاتە ئەوێ پێش تۆ لەوێ ئەوەش کەوتنە دواکەوتنەکەش جیا و ئەوەی کە پێشتریش لەوێ بێ ئەوش هەر زۆر ناخۆشە ئەی توای موعد دانێ لەوێ کاتە لەوێ بە باشە ئەو زووتر ئەچێت ئەڵێ لە شوێیت ئێمە موعدمان لەو کاتە نەبوو وایە باشە دوا پەیامت چیە بۆ خەڵک بۆی پابەند بن بە وەعیدەوە؟ پەیام چیە؟ پەیام ئەوەیە یا موعید مەیە یا کە موعید یا لە کاتی خۆی ئامادە بە. ئەمڕۆ موعید لەگەڵ ڕەفیقێکتا هەبێت سەعات سێی عەسر بیبینیت لەو کاتەی ئامادە ئەبی دوا ناکەوی؟ بەڵێ دوا ناکەوم ئێستا ئەمڕۆ خۆی هەر ئەمڕۆ شەکراو خواردنەوەی دوای نوێژی عەسر ئەچم. قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان بەرامبەرەکە ئەوەندە چاوەڕوانی تۆ بێ کە لێو بێزار بێت کە بێتاقەت بێ لێت کە لێو عاجز بێت؟ وەڵی من ئەوم باشە گەر یعنی قەت نایەڵم ئەو یعنی ئەگەر زەلامێ بڵێن یەت هەر لە دەرگایە بە دوامە نایەڵم دوو دەقە سێ دەقە ڕقم لەو ئەو کەسێشم پێم ناخۆشە کە ئەو کەسێش دواغەیەکی بە دوای یان لە ڕێوەسی. باشە ئەی قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان موعیدە بدرێتێ لە کاتی خۆیا کەسەکە ئامادە نەبێ یان هەر نەیەت؟ بەڵێ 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 هەبووە. بۆ نمونە وتێتی سبەی شەو دێمە ماڵتان بەڵام نەهاتووە. بەڵێ هەبووە. باشە لەم کاتێ هەست بە چی ئەکەیت؟ وەڵی تەوان ناخۆشە خۆش نییە شتە. چاوەڕوانی ناخۆشە وایە؟ ئەی تەوان. باشە ئەم جۆرە کەسانەی کە پابەند نابن بە مەوعیدەوە لای خەڵک چۆن پێناسە ئەکرێن؟ وەڵاهی ئاخر وەعد تا وەعد فەرقی هەیە وانیە؟ ئێستا گەر. باسی وەعدێکی بێ عوزرەکەین کە نەیەت ئێستا بۆ نموونە تۆ ئەگەر بێ عوزر بێ خوا وەڵاهی. نەخوازە ئیستا بۆ ئەو شەکرە خواردنەوەکەی بەڕێزە باسیەکەی بەڵێ ئێستا من ئەگەر عەیبە نیوەڕۆ نیشم. ئەگەر نیوەڕۆ شتێکت تووش بوو خوا نەخوازە تەعزیەیەک بوو خوا نەخوازە بۆ نمونە مردوویەک بوو بۆ نمونە خوا نەخوازە نەخۆشیەک ڕوویە ئەمە عوزرێکت هەیە کە نەچیت بەڵێ وایە. بەس بە بێ عوزر نەچیت ئەمە ئەڵێم. وەڵا عەیبە عەیبە ئەبێ بچیت کاک. ئەو کەسانەی کە لە مەوعیدا ڕاست ناکەن یاخود پابەند نابن پێوەی پێت وایە لای خەڵک سیقەیان بمێنێ بۆ جارێکی تر؟ ئێ خۆی ئەزانی چۆنە بێ وەعدی یانی چی یانی درۆ وانە ئێ درۆیش ئەوە یعنی دینی ئیسلام ئەڵێ هەموو شتێکی قوبوڵە بەس درۆی قوبوڵ نیە کاک. هەموو هەڵەیەک درۆیەکی تێدایە. ئەی چۆن؟ باشە لێرەوە پەیامت چیە بۆ خەڵک؟ وەڵایی هیوام وایە کە ئەگەر وەعدێکیان نا یان شتێک وەعدەکەی خۆیان بەرنە سەر بێ وەعدی نەکەن بەرامبەر کەس چونکم ئەبێ بیر لەوە بکاتەوە ئەگەر ئەو کەسە بەرامبەر ئەو بێ وەعدیکە چەنی پێ ناخۆشە بەرامبەرەکەشی عەینە شت پێی ناخۆشە. لەگەڵ مەوعیدا بەینە چۆنە؟ وەڵایی مەزبوتم ڕقم لەو کەسانەیە کە خیلافیان هەیە بەرامبەر بە مەوعید. باشە قەت هەبووە ڕۆژە ڕۆژان وەعد بدەی بە کەسێک سەعات دوو سەعات سێی دوانیوەڕۆ سەعات پێنج بیبینی بەڵام لە کاتی خۆتا ئامادە نەبی دواکەوی؟ محاوەلەم کردووە زۆریش تا پابەند بم بەو مەوعیدەی خۆمەوە بەڵام ئیتر جاری وایە کێشەیەکی گەورە دروست دەبێ بۆ تۆ ناتوانیم. باسی نەهاتنی بێ عوزرێک نا بۆ نموونە جەنابت خوا نەخوازە شتێک ڕووەدا مە عوزرێکت هەیە ناچاریە بەس ئەگەر عوزرێ نەبێ. پێم باش نییە ئەبێ مەوعیدەکە بەیتە سەر. باشە قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان موعیدەکەت هەبێت بەڵام کەسەکە نەیە بۆ لات یان درەنگ کەوێت یان هەر نەیە بۆ لات؟ دڵگران بووم پێم وتووە وتومە مەوعیدی خۆ بەیتە سەر زۆر زۆر باشترە وەک لەوەی مەوعید و نامایەتێ کەم کەم وەعدمەیتێ ببردایەتە سەر. هەست بە چی ئەکەی کە کەسەکە نەیە بۆ لات یاخود دوا بکەوێت چاوەڕوانێکی زۆر کەی؟ هەستەکە تۆزێ دڵتەنگ ئەبی پێی بەڵام ئیتر خۆ شەڕی لەگەڵ ناکەیت. باش ئەو کەسانەی کە پابەند نین بە مەوعیدی خۆیانەوە لای خەڵک چۆن باسیان لێوە دەکرێت چۆن پێناسە ئەکرێن؟ کەسێکی بێ مەوعید باس دەکرێت کەسێکی بە بێ مەوعید باس دەکرێت یعنی متمانەیان نامێنێ. متمانە شەرت نییە متمانەیان نەمێنێ متمانەیان نەمێنێ بەڵام ئەو متمانە نییە هەموو کەس باوەڕیان پێ بکات ئەوەی کە ئەو ئەیناسێ و نزیکە لێیەوە. پەیامت چیە بۆ خەڵک؟ هیوادارم ئەو کەسانەی کە وەعدەن جێبەجێی کەن. مەوعید وەکو شتێکی تر نیە لە ئەوروپا بۆ سەرکەوتووە چونکە هەموو شتێکیان بە مەوعیدە کات زۆر گرنگە لای ئەوان بەڵام لای ئێمە وا نییە. تا چەند پابەندی بە مەوعیدەوە؟ وەڵا ئەونەی پێم بکرێ پابەندم. قەت نەبووە ڕۆژە لە ڕۆژان مەوعید بە کەسێ بدەیت لە کاتی خۆتا ئامادە نەبی دواکەوی یان هەر نەچیت؟ هەنێ حاڵەتێ جاری وایە دە دەقەش دواکەوی بەس ئیتر لەوە زیاتر نا. باشە ئەی هەبووە جاری وا هەبێت کە ئەوەندە چاوەڕوانی کەسێکەی یا هەر نەیەت یان کە بێت ئەوەنە درەنگ هاتبێت کە بێتاقەتی کردبێتی؟ بێگومان هەبووە وایە هەیە. باشە هەست بە چیەکەی لەو کاتەیە کە کەسێک نەیە بۆ لات؟ خۆش نییە جاری وایە تۆ بەرنامەکانی تێکەچێ وانە ئیتر ئەو شتانە. باشە ئەو کەسانی کە پابەنین بە مواعیدەوە لای خەڵک چۆن پێناسە ئەکرێن؟ وەڵا هەر خۆی ئەڵێ پەندێک هەیە لە ناو کوردانە پەیمان شکاندن نازانم ئەوەش هەر ئەچێتەوە ئەو بابەتە یانی تۆ کە وەعدیا ئەبێ پابەند بی پێوەی ئەو کەسەیش لە ئیش و کاری خۆیە بێ ئەبێت تۆ بچیتەوە سەر مەوعیدەکانی خۆت هەر ئەشێت عنی وەکو ئەشێتەوە بابی درۆکردن تۆ کە بەڵێنێکەی کە پابەند نەبووی کەواتە درۆ کردوە. باشە پەیامت چییە بۆ خەڵک؟ پەیامەکەم ئەوەیە مەوعیدەکان بچینەوە سەر کاتی خۆی یعنی لەگەڵ یا پابند بین پێوەی و درۆ نەکەین درۆمان نەکری تر هەموو شتەکانیش تاوڕێکە بێتەوە. ئەمە دوا پەیامی تۆیە؟ بەڵێ. ئەی جەنابت تا چەند پابەندی بە مەوعیدەوە؟ وەڵا من زۆر حەزەکەم هەموو شتە لە مەوعیدی خۆیا بێت. باشە قەت هەبووە ڕۆژە لە ڕۆژان هاوڕێیەکت وەعدێکە بداتێ بەڵام لە کاتی خۆیان نەیە بۆ لات زۆر چاوەڕوانی بکەی یان هەر نەیەت؟ زۆر زۆر بووە ئەرە وەڵا زۆر زۆر ڕووی یاوە. لەم کاتەیا هەست بە چی ئەکەی؟ وەڵا زۆر ناخۆشە تەبعەن ناخۆشە تۆ چاوەڕێ و کەسە ئەکەیت هەنێ بەرنامە و هەیە دوا ئەکەوێت هەنێ ئیش هەیە بە بۆنەی ئەوە خاصە لە ناو خەیاتەکانە بە زۆری ئەو شتانە زۆر ئەبینرێت. چەند جارێک وەعدە پێ ئەیەن ئیشەکەو بۆ ناکەن ئەوانە زۆر هەیە. چڵێ ماکسێکم بۆ دوورە بۆم جەژنە دوای جەژن دەداتەوە. بەڵێ بەڵێ مانگێ دوای ئەوەش بۆ نادوورێ. ئەوانە زۆر ناخۆشە. باشە ئەم جۆرە کەسانەی کە پابەند نین بە مەوعید و بە وەعدەوە لای خەڵک چۆن پێناسە ئەکرێن چۆن باسیان لێوە دەکرێت؟ وەڵای کەوتۆتە سەر ئەو کەسە هەیە بەلایەوە بەڵێ ناخۆشیش بێ بەس زۆر گوێ نایاتێ لەوانەیە خۆی وابێ بۆیە گوێ نایات بەو شتە هەیشە خۆی ئەگەر پابەند بێ بەلایە قورسترە من وای ئەبینم. دوا پەیامت چییە بۆ خەڵک بۆ ئەوەی کە پابەند بن بە مەواعیدەوە لە کاتی خۆیانا بچن بۆ لای کەسەکە بۆ ئەوەی کە نرخی کات هەبێت؟ وەڵا من هەر ئەوەنە ئەڵێم ئەگەر ئەو کەسە خۆی بخاتە جێ ئەو کەسەی کە وەعدی پێ ئەیات ئیتر ئەو کاتە باشتر لە بەرامبەرەکەی تێ ئەگات. کاتێک کە مەوعید بە کەسی ئەدەی تا چەند پابەندی بەو مەوعیدەوە؟ لە سا نەوە نۆی پابەندم لەبەرئەوە گەر ئیشی زەرورم نەبێ لە سا نەوە نۆی پابەندم بەوە. دە دەقە پێش مەوعیدەکە لەوێم. کە تۆ من وعد لەگەڵ وعدەکە پابەند نەبووم لەگەڵ تۆ واتە ڕێزم لە تۆ نەگرت. ئەو وەعدانەی کە حکومەت بە میللەتی ئەیا کە لە سەیا سفریشی جێبەجێ ناکرێت. ڕقم لەو ئەو کەسەیشم پێم ناخۆشە کە ئەو کەسەیش دواغەیەکی بەدوایە یان لە ڕێوەسی. وەڵایی مەزبوتم ڕقم لەو کەسانەیە کە خیلافیان هەیە بەرامبەر بە مەوعید. بۆچوونی هاوڵاتیەکان بەو جۆرە بوو کە پێویستە مرۆڤ کاتێ هەر وەعدێک کە ئیدات پابەند بێ بەو کاتەوە. پێویستە لەسەر مرۆڤەکان بە بۆچوونی هاوڵاتیان کە لە کاتی خۆیانە دوانەکەون بۆ ئەوەی بەرامبەرەکانیان چاوەڕوانیان نەکەن و بێزار نەبن و لێیان زویر نابن. هەندێک پێیان وایە ئەو کەسانەی کە پابەندین بە مەوعیدەکانیانەوە لە لای خەڵک متمانەی خۆیان لەدەست ئەدەن بۆ جارێکی تر سیقەیان پێ ناکرێت و متمانەیان پێ ناکرێت. هەندێکی تر پێیان وایە دەبێ مرۆڤەکان مۆعید دانەنێن کاتێکیش کە مۆعیدیان دانا پابەند بن پێوەی بۆ ئەوەی کە لە لای خەڵک متمانەیان نەدۆڕێت. هەندێکی تر پێی وایە ئەو کەسەی کە مۆعید دائەنێت کۆمەڵێ بەرنامەی تری داناوە بۆیە پێویست ئەکات لە کاتی خۆیا بچی بەدەم مۆعیدەکەوە بۆی بەرامبەرەکەت بەرنامەکانی دیکەی لێ تێک نەچێت و بە بەرنامەکانی دیکەی ڕابگات. بە کۆی گشتی هاوڵاتیان بێزارن لەوەی کە ئەگەر بەرامبەرەکانیان لە کاتی خۆیانە نێن بۆ ئەو شوێن و جێگەیە ئەبێتە هۆی دڵتەنگیان. ئێمە هیوادارین هەموو کەسێک، هەموو تاکێک پابەند بێت بە مەوعیدی خۆیەوە، ئەو کاتەی کە بۆی دیاری کراوە، ئەگەر نەیتوانی کەمێک پێشتریش بچێت، با لانی کەم لە کاتی خۆیا ئامادە بێت، بۆی کە متمانە لە نێوان مرۆڤەکانا هەبێت، بۆی سیقەی مرۆڤەکان نەدۆڕێت کە جارێکی دیکە بەرامبەرەکانیان سیقەیان پێ نەکەنەوە. ئێمە دەمانەوێت متمانە دروست بێت نەک متمانە بدۆڕێت. هەر ئەوەندەش ماوە بڵێین مرۆڤ هەر ڕەفتارێک کە دەیکات، هەر وتەیەک کە دەیڵێت، باش بێ یان خراپ، پێناسەی خۆیەتی بۆ چواردەورەکەی. پەیامی ئەم جارەشمان گەیشتە پایان. تا پەیامێکی تر هەموو لایەکتان بە خوای گەورە ئەسپێرین. خوای گەورە پشت و پەنای هەموو لایەکمان بێت.